Hello everyone, and English with Hamza is back with a new video. Something fresh and very unique to help you learn English language. Slav, English with Hamza is a video agony. Tishtaki gelek ni uye jida da ko harikari habab keten fairy zman ingliziye ben. Gelek jaran rekib sanhaye tain bu fêrbûna peyvenî et zman ingliziye da. Et ve videoye da dip saranetirin rek هەوە فێری پەیڤێنیێن وی زمانی کەین وا دوێنەجی دگەل دابن دا کۆ ئەف پەیڤێن هەنێ ئەلبیرە هەوە بمێنن و ئەلبیرە هەوە نەچن وەک هین دەبینن سەری پەیڤێن دوماهیکا وان وەک ئێک و نمونە ئەولیجی کات کات ئانکۆ پشیک وەک هین بینن پیتا سی یاشینە و پیتن ئەی ئۆتی ئەب ڕەنگێ سپینە باشە مە چ پەیڤێندی هەنە وەکی پەیڤا کات کو دوم باهی کوان پی دن ای و تی دوم باهی دل الگل مبن رات رات جرت فات فات قلوی آنکو کشه سیده بات بات چک چک ایلا و کندی بینن اف هر چار پیوه ابتنه ات پیتا ایگه دا جدانه پیت اندی هر دو و گیگن هر چار پیت آنگو هر چار پیت پیتن ای او تی دو ماهیگ دهن